کورەوە چۆن سیستە، چۆن نەفست دێ نان بخۆی، چۆن نەفست دێ فکرت ساف بێ، ناتوانانی پێکەنی بکەیت. کورە خواردن وەڵی ئەها فکرت ساف بێ، ها مشکلت نەبێ، ئەتوانی هەمیچیش بەردیش بخۆ تامی خۆش دێ لای تو. بەس وەڵی ئیستا قوزی بێنە لە پێشم بخۆم، قوزی تامی نییە. بۆچی نییە؟ خەفەتم هەیە. خەفەتم چییە؟ کارەبا نییە. ئەو عالەمە من ئەترسم ئیمرۆ بەیانیت گازم هەیە، دوو بەیانی گازم تەواو بوو، چی بکەم بۆ ئەم عالەمە؟ چی بلێم؟ ئاوەکەش گازەکەش بە ئاو نییە، مەشتەکەیش بکە نییە، بە پارەش بسێنن. ئای هاوار، نە نەغمە خوتا هات نە گۆشتمە. کورە وەڵی خەوا حاڵ نییە، ئەو وەزع نییە. کورە گازەکە ئەوەش یەک ترێ لە گازیاندا فەقیر هەیە، مۆلدەی هینی نییە، حسە نییە. ئێمەش وتمان باوانە بدەن، خەریکە کوژاندوانەوە 55ە 56ە نازان 55ە لە چۆیە. ئەوانە دەم مۆلدەیان هەیە، گازیان هەر لە حکومەتەوە نییە. وتمان بدەنەوانە. 36 هزار لەتر هات یەک تەنکەر بۆمان. ئێمەش تەعوزیمە بە پارەش دا، بە پارەش دا، مەدعومش نا، پارەی حکومەت 425 هزار فەرقیرانە وەرگردیان بوو بۆ خۆیان. ئێمە تجاری من بیانێنە پێرێ سندمە بە 215 هزار بەرمیلێ، من ڕۆژی دوو بەرمیل و گاز ئەشتێنم. کورەوە چۆن سیستە، چۆن نەفست دێ نان بخۆی، چۆن نەفست دێ فکرت ساف بێ، ناتوانانی پێکەنی بکەیت.